كنو نيجراني شن له سوكو تكاني سباي عراق و بيشيان وهايا سفا ببيها سكردن باركو لي برسلايتي خوي دز لكاروباري ولاد ورداتو دستور بيشيلكات داو كاريشن حكومه ولا انا فيوني دار كان ريغندان سفا لاركي سرشي خوي لا بدات كبريتيا لا باراستني قال لها رشي درتشي روداوەکانی قەزای حەویجە و ئەو پارێزگایانەی خۆپیشاندانی تیادا کرێت هێرانەکانی عراقی قوڵتر کردەوە و نیشانەی پرسیاریشی لەبەردەم هەڵسوکەوتی سوپای عراق دانا لەو ڕۆژەوە دانیشتوانی پارێزگای نینەوە ڕایدەگەیەنن بە هەموو شێوێ خزاندنی سوپا بۆ نێو ململانێ سیاسەکان ڕەت دەکەنەوە هاوکا سەرسوڕمانی خۆشیان لەو هەڵسوکەوتانەی سوپا دەربڕی و ئاماژەیان بۆ ئەوە کرد ئەرچی سوپا پاراستنی سنوورەکانە نەک ئازاردانی هاوڵاتیان نعم لا يجوز للجيش التدخل في شؤون الشعب نابيت سبا داز لا كاروباري هاولاتيان وربداتو شك بروي هاولاتياني مدني برسكاتوا بلكو اركي سبا پاراستني هاولاتي مدني ولاتا لا هيرشي دركي جيش منظمة أمنية تحافظ على سبا داز جيش أمنية واركي پاراستني سنوركانو نابيت داز لام البلان السياسي كان وربداتو بيوستا كساني بسبور وشارزا لرقاي قفتقو أو تشاشا سياسيانا سارسركن سەرۆکوەزەکانی پارێزگای نینەوە و دەوروبەریشی پێیان وایە سوپا و دەستگای ئەمنیەکانی عراق بەو کارانەیان متمانەی هاوڵاتیانیان لەدەستدا چونکە سوپا ئەرچی خۆی بیرچۆتەوە و دەست لە کاروباری هاوڵاتیاندا وەردەدات و دەستور پێشێل دەکات واجب الجيش واجب الدفاع عن العراق وواجب ئەرکی سوپا پاراستنی سنوورەکانە و ئەرکێکی پیرۆزە بۆیە دەبێت سوپا بە سیاسی نەکرێت و پیشیانە مامەڵە بکات ئەو النزاعات السياسية جيش يبقى يحمي المواطن پێویستە سوپا بەرگری لە هاوڵاتیان بکات نەک بیان کوژێت و خوێنیان بڕێژێت هەروەک بێت سوپای عراق سوپایەکی نیشتیمانی بێت و متمانەی سەرجەم پێکاتەکان بەدەست بهێنێت وەک هاوڵاتیانی پارێزگای نینەوە باسیان لێوە کرد سوپا دەستی بەسەر تەواوی جومگەکانی وڵاتدا گرتووە و بەبێ هەستکردن بە ئەرک و لێپرسیاوێتی دەست لە کاروباری وڵاتدا وەردەدات و تەنها سەرقاڵی جێبەجێکردنی فەرمانی لایەنێکە و ئەویش لە بەرژۆندی خۆی بۆ ململانێ سیاسیەکان بەکاری دەهێنێت بەڵۆزخانی ئەمریکا لە بەغدا توندوتیژیەکانی شاری ڕۆمادی مەحکوم کرد لە بەیاننامەیەکدا بەڵۆزخانی ئەمریکا نیگەرانی خۆی لە کوژرانی هاوڵاتیانی عێراقی